بەڵێ تەماشەبان نێژاژ و بۆ یەگوتو بژێکە بێتەر لەسەر داوین پێشهاتێن بەژارۆکن ڕۆژاوای کوردستانن هادرێسکای باشۆبەکاری سیاسی مەناال حیسکۆ لێ گەڵمنە مابستە مەناال دەمباش داوین تەفگەریە پێدێ ئەوەکو ئال و سلۆگانن خوا ژێنابە بەژارن ڕۆژاوای کوردستانی دراکی و بتەیبەتی حەسەکێ و قامشلۆ و نەها گەشتە ناوچە ڕمێلان و دێرکێژی هەروەها وان ئەباهیانژی یەکونژێ ڕژێمێ وەرگرتبوون بکرێدابوون ڤالەتکی ئەوژش بۆی ڕادەستکردنە باژارۆکن ڕۆژاوای کوردستانێ بێتەوایی ژ بۆی ڕژێمە ئەسەد بنەریناتە چ خوێندنێک ژێرەتەکردن و چواتەیەکی دێ ئەف بوێرەها پرێز و سلاو ژ بۆی بۆی تەماشەبانێ پرۆگرامە ئارکێ تلەڤیزیۆن دوێ دەرێدە دوێ ئەم ڤەگەرنە ساڵا 2012 پشتی گۆ ڕێژیمە ئەسکارن بێژن بێتر وەکە دبێژن بە عەرەبی عەرابێ وێ ئیتیفاقا هەنا ڕێژیمە ئیرانێ لەگەل ڕێژیمە سووریێ و ڕێژیمێ سەڵاتدار ئەوێ بۆ کوردستان بندەستکردنە ئیتیفاقێک بە قەندی لێرەکردن لەگۆڕ وێ پەیمانە گۆ بە قەندی لێرەکردن ژ وێ دەرێ عەسکەر پەیاکردن گریلای پێکێکی پەیایی کوردستانی کردن دوێ کۆنتراکتێ دەدوێ لە هاتنە دناو هەردوو تەرەفا دەوا بوو ڕێژیمێ ئەو وەکە حارس یعنی ژ خۆرە بکار ئانین دەبەری کوردیدا ژ بۆی خاتبن حەتا حەدێکی ئەم یعنی دزانن پشتی دەرعای 2011 پشتی 2011 یعنی ئەم بێژن دە 15 ماه 13 دەمستراشۆنا هەری مۆزڵ پشتی دەرعای دەپامشتێ دەچێ بوو بۆ بە هەزاری ئینسانە دەرکەتنە کۆلانێ ژ وێ دەرێ ڕێژیمێ ترسەکە خۆی مەزڵ دیت رابوو ڕێژیمە ئیرانێ و ڕێژیمێ دۆروبەر قەندیل وەکە حارس ئانین دوێ دەرێ دەما ئەم دبێژن پێیە دێ جارەکە دیتر کێ تەسلیمی ڕێژیمێ دکێت باوەری ئێمەدە ئەم دوارێ وەکە دبێ لەفزی بەعەرەبی دبێژن ئەم هەنێک شاشکیە دکن نا ئەو تیشتەیە بۆ ڕێژیمێ تەسلیمی واکر بوو پەرێ خۆستاندن وەکە دبێ قەلەن ستاند قەندیلێ بە ملیۆنە دۆلار ستاندن ژێ گەلەک ئالیاڤا ئەم کارن وێناژی کێ بدنە خویاکرێن و بە هەزارێ خۆرتا بەلکی ژمار ژ 12 بەلکی بگێ 17 هەزار ئینسانژی کێ ژبەر گوت عەفرینێ تەنێ دەزێدەی 5 هەتا 6 هەزار ئینسانی کورد ژیانە خۆش دەشتا دقامشلۆ دەئێن و گوند و باژارێ دی دەئێن نەکەمتر بێ ژگەینی بریندارە کەسێ گۆ ئیرۆ بریندارن ئەم هەمی بوونە بە قوربانیە قەندیل و قەندیل ئیرۆ جارەکە دی ڕێژیمێ ژوارەک بۆت گۆ گەلەکی ئەم سپاسیاوە بکەن وە کارێ خۆ هان دەسەری بێجا دەماوە بهێند قەدێ بداویتێم دکارم بێژن کۆ ئەو گرێبەستا دنابەرا ڕژێمێ و پەیەدێدا بداوی هاتیە نا ئەم بێژن دنەقەبێنا پەیە دێ و ڕێژیمێ دە هێ هێنەک خاڵمانە هێنەکە تشنە گرنگمانە ئەو تشتاناژی کێ گرێدای ئیتیفاقێ نابدەولەتینە یعنی بهتر ئەم کارن وێنا زەلال بکن پشتی 16 مەهێ پشتی ڕوونشتنە ترامپ و پوتین تا ئێ دوێ ڕوونشتنێدا ئێچ ئەنجام جێ دەرکەوێن ئێچ ئیتیفاق جەبدو دەرکەوێن ژبەر گۆ نەها ئەو دبێ بازارەکە دیتر کێ نەها ڕەوشە سووریێ بگشتی یعنی کاتیە دەستەی ڕووسیا و ئەم بێژن ئەمریکادا و ئیسرائیل حەتا حەدەکی دوێ دەرێدا ئێ زەلال بێ کا ئێ پرۆژە ئیرانێ چ بێ هینگی ئێ پەیەدێ و قەندیل بجارەکێ زەلالتر بێژ بەرا بەلێ بەلێ مامۆستا ئەو ڕێکەفتنە دنابەرە پەیەدێ و ڕژێمێ هاتی کردن وەکی فەرمانێکی بۆ ژالیە ڕژێمێ ڤە بە تایبەتیژی مامۆستا مەناال دەما کۆ ڕژێمە ئەسەد ژێ خوەست کۆ نەبتەنێ ئال و سلۆگانن خوا ژنابە باژار ئاراکێ و ئەباهیان ڕادەست کێ بەلكۆ ئەو دەرگەهێن سنووری بۆ نمونەیە سێمالکە بە هەرێما کوردستانێرە و دەرگەهێن سنووریێن کۆ لەسەرێ کانی و دربێسیێ بە تورکیارە سنووری داخواست کرد کو واژی ڕادەست بکێ قوربان هن بهن لگور گو عمل سیاست اد مزینن لگور را گاندنه یعنی اتفاقیه دولی بگشتی ام بیجن نقبینا دولتا دا ریجی ما اصلا ای بمینه دا ما بیدا او منجی که یعنی گریده هنک پروژه ناد ئەم بێژن نابدەولەتیە دەڤێ دەرێدە دەما بۆ ئەم بێژن ڕێژیمە ئەسەد دەما بێت دەئێ بمێنێ دەڤێ هینگی ت گروپێ دیتر کێ نەمێنن و بەتایبەتی گروپێ چەکدار یعنی ئەف گروپێ گۆ ئیرۆ ژعەفرینێ دەرس پێ بکە حەتا بێرکە حەمکۆ لەڤێ دەرێ دەڤێ تورکی خۆ بدێ بەر مەسەلەی سووری خۆ بدێ بەر مەسەلەی ئیران یعنی دەڤێ لەڤ هاتنەک چێ ببێ ئنوو سووری دەی ڕەنگەك ژە ئاشتییە چێ ببێ ئەو ئاشتی دبیر و باوەریە بدە ئێ بێتر گرێدای ڕێژیمە ئەسەد بێت دەما پێشدا ئێ دەبن سەڵاتدارییا ڕێژیمە ئەسەد دەبێ دەڤێ دەرێدا پێیە دێ بخوازێ نەخوازێ یعنی تورکی ئێ قەبول نەکێ ژ ئالیەکی بە ژ ئالیە میدیای ڤە چ خات باوەریێ من بخۆ دەوە کە شەخس گۆ قەندیل پرۆژە ئەنقەرایە برێڤە دەبێ خدمەتێش پرۆژە ئەنقەرایە دەتکێ و ئەف شەرێ عەفرینێ دەهاتەوە خویاکردن بێ چاوە پشتی چل و تشتەک ڕۆژ ژ شەر
چاوا سرکردای قندیل امکان بیژن حدکی مزن زیدی 20 انسانش کادروی واخو تسلیم کردن او یکو استخبارات عسکری ترکی و گریدای بون و چاوا عفرین والا کردن چاوا عفرین فروتن و چاوا مالو پری خوشوی داری درخستن ار همی گریدای نبه دو و همی یعنی تشتکی به دو گوتنا ننورمال امورن سرفی نابسا کردن لی تشتی هری گرن کرن که ملت زانوی پید دی پروژه سیاسی تونه بو قندیل پروژه سیاسی تونه بو قندیل کرد کردستان سوریه جخور پیک آنین دکادا شرد جبوی خاطر گو تریلیون آجی قازدانج بکن و برجواندی دجمن بدنه پیش باشه ما مستعمل هر چند تجی اما جا پیکر تگو نزی که 17,000 کردین روشبای کردستان سردستی پیده هتن دانه کشتن لگور زنیارین دم 11,000 کس جدم کو پیده ده سلاداری روشبای کردستان رژیم ورگرتیا 11,000 جوانین کردن دانه کشتن و شهید کردن. بنارین اتا مدام جبرچه خونه و 11,000 شهیدان هات رجاندن. اف پرسان اما پرسا که دی ترکیه بگرید دی گلو 4,000 گند کردستان ها دبن دسته ترکیه دش بوی چهات نویران کرن. بله. مسیبین و شرخ و جزیر جبوی چهات تالار کرن. کردستان روجلاده جبوی چی پیشمرگی قدپا ایرانی کشتن چی ما دسته خو خصنا کرکو کشنگالی دا من اف همی پرسنا همو گریده این وقتی ام برسفا واقع سابدن امی فهم بکن گو قندیل براستیجی که پروژات دولتی داگر کری کردستانیا گریده استخبارات دولتی داگر کری لکی داری دی بی پروژه که کردی ها بی دوی کرده بخی بقربان و مخابن دبین سها ناوی مزن دا جرزگار کرن و صرفبونا کردستان مزن حتی پروژه امه دیمقراطی ایرو گو هیجی ملتی ملقامش لو العفرینی الکوبانی الدرکا حمکو سریکانی و تربسکی و عاموده هیجی شیار نبونه هیجی که لخوینا شهیده خو خدی در ناکن هیجی باور ناکن گو قندیل او دفروشه وکا گومروف دباز بازار د چاوا شخوره بیجم به چاوا او بترولا جزیره د فروتن یا گو ایرو د بابری جیما سوریا حتا ایرو سرلنگی خوسک بین یعنی پی بوا د بابا شر دکن بوا تو کوم تفعیه حمیک کو پروژک لف هاتن د رقبیج الی استخبارات نه دولتی او قندیل وبو او مخابن کچو خورتی کوردی کوردستان سوریه ام بیج بر نه 11,000 بی بر نه 11,000 بی بر 8,000 بی بله امام مستا خوینا شخصک پیتا کشتن بله پشتی دوباره کرنا دست سر کرنا رژیم روشاوای کردستان پکیکی پیاده و چه جدای کو باب وان جوانین کو داینا کشتن و شهید کرن جواره بیجه دویده دا تموتن پروبلیم که پرمزن هیدا ما مناقشه سیاستی دکن ملتی مای کرد به اون بحثا خوینا شهید کرن بله گومان شهید جهه سر ریزیه و سر بلندیه و سر سر فرانزیه سر مجبر انسان شهید طواند یا شهیده که دو بره بده شهید معنی تو کسی که بر حقیه ده خبات و دوست کریه بس مخابن کسی گو ده دوزا قندیل ده هاتنا شهید ترند بیرو باوریه بده اوانا جی کیسی خوچون اوانا دوی روژک جی روژا دا گت امبیجن محکمه که نافده تویی به محکمه ملت های کرد بگه وی قناغه وی قوته دوی دوز به نفکرن دوی دوز به نفکرن گلو ام جبوی چی در قاید هات نشهید کرن ام دو دیر آزوری در جبوی چی در هات نشهید کرن ام دو من بجده ام جبوی چی هات نشهید کرن عفرین ما افکوم که جبوی چی چه کرو داوی با تسلیم کرو سر کرده پیگه که بجلی پیرک آجه در کتن باز دانو بری خدا نقدیل تفلو چکنطه دولارا گو بخوره برن دوی معلومات شهید آلقا وگرن پرسیش خوب کن باشه گلو دماغ و مدقامش لو عفرین و کوبا رزگار بو ام حمید زن استخبارات رژیمه دو مربع الام دی دقامش لو دبون ام حمود زن در میلان دبون ام حمود زن کوبا نت عفرین دبون معسكري ترطب معسكري فوجي سهو شاش اف حمید فوجي رژیمه بون بترول دریا و رژیمه بتا تفروخن اف پرسانا حمی پرس لمزن دوی مال باتی شهیدا وینال بر چاف دین و دوی لسر خوینا زاروی خو به میرانی بسکنن جسارت بسکنن او خوینا گوها تر جاندن جبوی دوزا کردستان بو دوی وندا نچی اف مال باتی شهیدا تی خوستن دوی قد سر خوش ویرا نتوین دوزیر قندیل بکن باشا ما مستعملال نبتن پیده الو سلوگان خوش نبنده باجارین روشبای کردستان را کرنه بلکو آلا رژیم سوریه جی بلند کردیو و اینین بشار اسد جی لدامو دزگیهن حکومی هاتن بلند کرنو دالا قاندنم بیجن هر وحا پرسه کدید ورد جیه دمکو پیده بردوام شکستان دست و تینه کربدانه که دکی داکو وی شکستا خواه پردپوش که بون مونه دمکو جا عفرین وکشیا و عفرین جی دست دا بیجن کتا بندست ترکیه دا دامو دست پیاده دخواست شکر دخواست در خصنا کنگره که نشتیمانی کرو ده پشتویره دست به
حلمتك گرتنی وبن چاپ کرنے کر بنارین اتا وی جارے بو یرا داوی وک کوتے خویا کرن داوی بے کر بس تا نبر رژیم اسد و پید دات یکرن و جه پید ل رشاوا کو سینما پید و چ کار ودان بکی د باوریه مد ایرو پید و کر خست لک سیاسی دما امش بشی سیاسی به فکر نی یعنی چنت کساج ناو درخن او خد برش د بیرو باوریه د کسے سر بو خد ناوا چ صالح مسلم به چ عبد السلام به چ اف کسانا به نخودی بریار بریار کاری به تر به ایو قشاهین شیلو نه ایو کر رهلاتن نو حکیم زیدا بلکی آل دار خلیل به بس اوی دی ترکی حمید تشت د دسته وا د دین یجبر گو پروژه پروژه قندیله بریار بریار قندیله له هکر هاتو پید بو بانه وک پارتیک چې پارتی کوردستان او سوریه دوه قاویدا مې غوتبانه نه غمتشته ګوچې بود سیاست ده د جمنایتی تنه د داوود امه سر قاولرون امه بهدوره پیمانه بکن امه بهدوره خباته بکن لید بیرو باوري ام د ایروپای د تنګاسیه کې ده پای دې ګنهکار حق ملت کوردا اجبر ګو پای دې بشي قندیل دې اد نه ماده بو پای دې ایرو دسته خو باوي چې کوردستان باشور به یانجی کې شخره الكونغرينا توي يا نافي مزن يا نيزي بودا كيب انجمنا كردير انا كسيرب كي دفي ادري د ايرو روش بذيرن كي ايرو و انا كسيان جي تش طرف دي تركي دستي خو بخي دستي پي دي د 12 شهر روتا دا د بيرو باور يم د بيت الشريكه خوينا وا شهيدا د بيت الشريكه كوم كوجيا عفريني وعامودي وكوباني دوی پیشی افتشتانا زلال ببن دوی پیشی پیدی خوش قندیلی بشوی دوی پیدی قبول بکه گو بو سببی کشتنا کچو خورتی کرده دوی پیدی قبول بکه گو اتفاقیه هولی رو دهوک اوه نشت دو بسر بکوی پروژه قندیلی نشت بسر بکو دوی پیدی قبول بکه گو انا کسی حتا وقت کفی دقی هکر چی خاص شی که لسر عرده نخودی دی سینور بو بس خودی پروژه کردی بو دی برک کردائیتی داد خواست گو خبات که راست و درست بکه جی بروی جی خوش برا کجی دی دا آلی کی و باز دا دوی وقتش دا پیدی البرچ آف دیدی حتا گو ام کاری بین پیر لفات نیب که یا نو نا دی بین سها ناوی مزند دا و یکی تیا کردا و براتیا کردا و آواکرنا مالا کردا اف خاپاندنا اف خیانت حق دوزا کردی دا گلک سپاس جبای شروع کار سیاسی منال حسکو کودری اسکیبه لگل من بوی گلک سپاس ما مستقیم.